کە دێیتە نێو مۆزەخانەی نەتەوەسازان، چاوت بە گۆچانەکەی حاجی مەکی و پێڵاوەکەی حسێن مسری و چاویلکەکانی جیهاد دڵپاک و ڕادیۆکەی عومەر عەلی دەکەوێت. مۆزەخانەی نەتەوەسازان، بە هاتنە نێو ئەم مۆزەخانەیەوە دوو هەستی جیاوازت بۆ دروست دەبێ، هەستێکیان دڵخۆشییە، هەستێکیشیان بێتاقەتی و خەمبارییە، هەستە دڵخۆشیەکە ئەوەیە دیتە ئێرە دەبینی کە کورد لە ڕووی مێژووی هونەری شانۆ و دراماوە چەند مێژوویەکی ڕەسەنی هەیە و چەند هونەرمەندی گەورە خزمەتیان تێدا کردووە. هەستە ناخۆشیەکەش ئەوەیە کە دێیتە نێو ئەم مۆزەخانەیەوە کەلوپەلی سەرجەم ئەو هونەرمەندانە دانراوە کە لە نێو شانۆ و دراماکاندا بەکاریان هێناوە، بەڵام بەداخەوە سەرجەم ئەو هونەرمەندانە کۆچی دواییان کردووە. نەتەوەسازان بۆتە جێگەی کۆکردنەوەی کەلوپەلە تایبەتیەکانی هونەرمەندانی کۆچکردوو کە مێژووی هونەری کوردیان پێکهێناوە، لەوانە تەزبیحەکەی هونەرمەند میرحاج و قاتە ئەفەنیەکەی هونەرمەند سەلام فەرەج، بوین باخەکەی هونەرمەند عەلی نوری و گۆچانەکەی هونەرمەند حاجی مەکی، قەمسەڵە عەسکەریەکەی هونەرمەند بەهادین عەبدوڵا و دارسەبیلەکەی هونەرمەند سمکۆ عەزیز، قەمیسەکەی هونەرمەند ئیبراهیم چێوار و شەپقەکەی هونەرمەند فوئاد حەمەئەمین، جانتاکەی هونەرمەند کەمال سابڕ و خەڵاتی ڕێزلێنانەکەی هونەرمەند قادر مستەفا، پاسپۆرتەکەی هونەرمەند عوسمان چێوار، گۆچانەکەی سەڵاح باڵابەرز و جلەکانی هونەرمەند تەها خەلیل، چاکەتەکەی هونەرمەند پشتیوان نوری کەریم، کڵاوەکەی هونەرمەند حسێن عەلی حەسەن. کاتژمێرە دەستیەکەی هونەرمەند شادومانی مەلا عەزیز، پێڵاوەکەی هونەرمەند حسێن مسری، ناسنامەی هونەرمەند جەمال محەمەد و وێنەکانی هونەرمەند عیزەت ڕەئوف و ئەحمەد مەقسود. سەعاتە گیرفانیەکەی هونەرمەند عەلی قادر و ژیاننامەکانی هونەرمەندان ساڵح دڵخۆش و ماجدی حەمە جوان. کتێبی هۆنراوەکەی هونەرمەند سۆران عوسمان و کڵاوە ڕەنگاو ڕەنگەکەی خاتوو سۆلاڤ، بۆنەکەی هونەرمەند دێنێ بەکر و قەڵەمەکەی هونەرمەند دڵشاد ئەحمەد، جەمەدانیەکەی هونەرمەند هادی مەحمود و حەسەن دڵسۆز، حەبرەکەی هونەرمەند عومەر عەلی و کتێبەکانی هونەرمەند ئاسۆ عومەر سوارە و هەزاریەکەی هونەرمەند عەبدوڵای خەیات و چاویلکەکەی هونەرمەند جیاد دڵپاک. نەتەوەسازان بۆتە مۆزەخانەیەک بۆ پاراستنی کەلوپەلە تایبەتەکانی ئەو کەڵە هونەرمەندانەی کە ساڵانێکی زۆر لە نێو شانۆ و درامای کوردیدا ڕۆڵیان گێڕاوە و خزمەتیان کردووە، بەڵام لە ئێستادا کۆچی دواییان کردووە.